بەخێرهاتنی هەموو لایەکتانەکەین وەکو کۆمەڵگەی پەروەردەی مارگرێت. لە ڕاستیدا وتارەکەی من کەمێک ڕەخنەئامێزە لەوەی کە بەڵێ بەڕێز پارێزگاری سلێمانی لێرە حزوریان هەیە و نوێنەری سەرۆکایەتی هەرێم لێرە حزوریان هەیە، بەڵام ڕێکخستنی یادێکی گەورەی وەکو مامۆستا شێرکۆ پێویست بوو بە دەرەجەی یەک کاری وەزارەتی ڕۆشنبیری بێ و هەموو ئەو سەرکردانەی کە ڕۆژگارێک لەگەڵ مامۆستا شێرکۆدا لە شاخ ڕۆژە سەختەکانی خەباتی ئێمەیان تێپەڕاندووە لە پێشی پێشەوەی ئەم یادەیە حزوریان هەبوایە. بەڵام بەهەرحاڵ ئێمە و ئێوە و ئەو کەسانەی کە قەدری شیعر و ئەدەبیاتیان لایە لە ئێوارەیەکی وادا یادی مامۆستا بەرز ئەنرخێنین. تەنانەت مامۆستا هەیە لەناو ژووری خوێندنەکەی خۆیدا، من حەزەکەم ناوی بێنم، مامۆستا هاوشان، لەگەڵ کۆمەڵێ مناڵی بچووکە دانیشتوون گۆرانییەکانی شێرکۆ بێکەس دەڵێنەوە. تەنانەت دوو وەرەقەی لەم شێوازە کە بردوومانە بۆ دوکانێکی ئیستینساخ، کابرای ئیستینساخەکە کە زانیوێتی ناوی مامۆستا شێرکۆی لەسەرە کە بایی 500 دینارە، پارەکەی وەرنەگرتووە، ئیحترام بۆ گیانی مامۆستا شێرکۆ. خۆشەویستی مامۆستا ئاسۆیی ڕۆیشتووە بەناو هەموو تاکێکدا. بەهەرحاڵ چەند هەزارێکی چرچولۆچ لە گیرفانی قەسیدەی ئێستا کچێک نیشتیمانمە. لە چلەی نووسەر و ئەدیبی گەورەی ئێمە مامۆستا عەلادین سەجادیدا هەژاری موکریانی دەنووسێ، کەس نەبینم شەپۆڕ بۆ مەرگی مامۆستا سەجادی هەڵگیرسێنێ. مامۆستا عەلادین سەجادی کاتێک لە بەغدا بوو لە ژوورێکی تاریکی وادا ئەژیا کە بە ڕۆژ دەبوو بچی چەرخ هەڵبکەی بۆ ئەوەی قاچت لە بەتانی و لە دۆشەکەکانی بەرپێت نەگیرێ. ئێسە پێویست ناکا هۆڵێکی گەورەی بۆ بکەن بە چراخان. ئەم قسەیە بۆ مامۆستا شێرکۆش هەر ڕاستە، دەبوو لە سەردەمی ژیانی خۆیدا ڕێگەی ئازادی خوێندنەوەی شیعری لێ نەگیرێ و هەرگیز نەیانهێشتایە مامۆستا بڵێ لیژنەی ئەمنی سلێمانی ڕێگەیان نەدام. شیعر دەبێ قاچێکی لە ناو خەیاڵ و جوانی و سروشتا بێ، قاچەکەی تریانی لە ناو واقیع و لە ناو خەڵک و سەر جادەدا بێ. چەند پێویستە ورد دانیشێ نازی گوڵ و باخچە هەڵبگرێ، ئەوەندەش پێویستە دژی ئەو نازدارانە بوەستێتەوە کە لەسەر بێنازبوونی خەڵکی تر نازدار بوون. لە ناو دوایین دەقی درێژی مامۆستا شێرکۆدا، ئێستە کچێک نیشتیمانمە، ئەم تێکەڵاوبوونی خەیاڵ و واقیعە دەبینین. تۆ تەماشاکەن هەڤاڵ هەڵۆزادە، ساچمەکانی نیشتیمان، چەتەوڵی هەڕەشە، زەردەزیڕەی پرسیار، نانی بەڵێن بە هەنگوینی خەیاڵەوە، گەڕەکی برسێتی، ئاوی لاڵ، نیشتیمانی کلۆر، سێدارەی حەپەساو، ئەم دەست بەو دەستی نەزانی و پەنجە دزرا، دار و درەختی بێ قژ، ئەم نیشتیمانە ساڵی جارێک خۆی ناشوا. دواهینیشیان چەند هەزارێکی چرچ و لۆچ. ئەم تێکەڵکردنی خەیاڵ و واقیعە، تێکەڵکردنی شیعر و شارە کە مامۆستا شێرکۆ بێکەس دەستی داوەتێ. ئەوەندە جوان و سازگار دایڕشتووە وەک ئەوەی ڕێک تەواو شیعرەکەی بۆ دۆخی ئێستا نووسیبێ کە دەفەرموێ، من ئەسپێکی کوردی کوژراوی شەڕی ناوخۆم، کادا نەبووم، ڕەسەن ڕەسەن. ئەو ئەسپەی تر کە منی کوشت، ئەویش وەک خۆم ڕەسەن ڕەسەن. ژنەکەی ئەو ماینێکی یاڵزێڕینی کچی خۆم بوو، بەڵام ئەو وەختەی نیشتیمان ئەحیلێنێ، حیلەی ئێمە بێدەنگ ئەبێ. شەوێک مەیتەرەکەم پێی وتم ئەبێ ئەو ئامۆزایەت بکوژی. وتم بۆچی؟ وتی چونکە ئەو ئەسپێکە لە حیلەی ئێمە لای داوە و ڕەنگێکی کەی لە خۆی داوە، سمکۆڵانی و چەپۆکانی هەڕەشەن بۆ ئەم هەوارە و وا بڕیارە ئیتر تازە نابێ بژی. بە لاڕێیەکی ناو فێڵا چوومە سەرێ. بەڵام بەر لەوەی بیکوژم ئەو کوشتمی. شێرکۆ بێکەس هەر وەکو مار تیژ و خێرا، زۆریش پێچ پێچ، زوو زوو کاژی بەرگی شیعری لە بەری خۆی دادەماڵی و لە نووسەری شیعری هێزە شۆڕشگێڕەکانەوە دەبوو بە خوێنەری دڵی گەنجە بێ ئاواتەکانی نیشتیمان. شیعرەکانی لە ناو قەڵا و شوورەی پشت و سەنگەرەوە دائەبەزییە سەر جادەی سەهۆڵەکە و ئەچووە ناو کۆڵانی دڵی تەنگی کامەران ناوێکەوە و دەیزانی دەربەندی پەپوولەکان و گۆڕستانی چراکان و کورسییەکەی خۆی و ملوانکە و چی دیوانی دونیا هەیە نابێتە چەند هەزارێکی چرچ و لۆچ بۆ گیرفانی هەرزەکارێ دەهات و لە جیاتی کامەرانیش پڕ بەم شارە هاواری دەکرد. تۆ نیشتیمان من نازانم ئەڵێن ڕۆژێک بووە جوان بووی پڕ بووی لە شەوبۆی گەنجێتی و ورشە ورشی شەوی بەفر و باڵی پرژنگ بۆ هەڵفڕین ئەڵێن ئەو ڕۆژەی تۆ لەگەڵ ئازادیا قۆڵ لە قۆڵا بە زریوە و بریسکەوە هاتوونە نێو شەوی زیندانەکانەوە لەم شارەدا کەسێک نەماوە ماچی دەست و ماچی قاچ و خاک و خۆڵی ژێر پێڵاوی ئێوە نەکا، نەونەمام و پیرەدار و پیرەبەرد و باخچە و سنەوبەر و نۆتەی مۆسیقا و پەردەی شانۆ و قافیەی شیعر و شەپقەی چیرۆک و چوارچێوەی تابلۆ و زەردەخەنەی پەیکەرەکان و پەپوولە و مێروولە و گۆچانی پیرەمێردەکان و سەر پۆشی پیرێژنەکان و فڕۆکەی فڕ فڕۆکەی مناڵان و بووکە شووشەکان و شمشاڵەکانی شاخ و گیتارەکانی شەقام و پرچی کچەکانی زانکۆ و بۆنی خۆشی گەڕەکەکان و بەشێک مردووی سەرقەبرانیش هەموو هاتوون بە بیرتەوە تۆی ڕاپەڕینیان هەڵکێشاوە لە گوڵاو و بۆ شەویش لە دڵیانا دابەزیون و تا چەند ڕۆژێ هەر لەو ماڵە ماونەتەوە. من نازانم وەکو ئەڵێن. مستیلە و بازنی خەونەکان ئەوەندە زۆر بوون کچێ نەماوە، ژنێ نەماوە نەیانکردبێتە دەست و پەنجەیان. هیواکان ئەوەندە جوان بوون ماڵ نەماوە بە تەنیشتی گوڵەباخەکانەوە نەیانڕوێنن. من نازانم ئەڵێن تۆ ئەو دەمە ئەم پیاوە گرژ و مۆنەی ئەمڕۆ نەبووی. عاشقان خۆزگەیان بووە لە ناو پارکی ئازادییا وێنەیەکت لەگەڵ بگرن یان دەستێ بکەنە ملت و ماچت بکەن. تۆ ئەو ڕۆژانە لە شەبەقەوە تەعب و لێڵ لە ژێر چادری ئاوارەکانی کەرکوکا بوویت و ئەچوویتە ناو کۆڵانی خەمەکانیانەوە و لەبەر درگا لەگەڵیانا دائەنیشتی و گۆرانیت بۆ ئەوتن و بە سبەینێت ئەناساندن. وەکو ئەڵێن ئەو سەردەمە ئەم پیاوە ناشرینەی ئەمڕۆ نەبووی. ئا ئەم باخچە پاسفندەیە و ئەم ئەلبومە زشتە نەبووی. تۆ ئێستا مناڵەکان لێت ئەترسن. ژنەکان کە دەتبینن دەرگای ماڵەکانیان دائەخەن، ئەگەر وا بڕوا تۆ ڕۆژێک بە تەنیا ئەمریت و لەگەڵ دارمەیتەکەشتدا هەر ئەو قاچاخچی و دزانە ئەڕۆن کە خۆت کرددن بە میر و بە سەردار. ئێستا و لەم ئێوارەی قەدرگرانییەدا کە هیچ باوکێکی سیاسی و نیشتیمانی بۆ ئەم ڕۆڵە زمان پاراو و شیرین وێژەی کورد ئامادە نییە، کە هیچ سەقفێکی و سەرکردەیەکی نیشتیمان خەم لە لەدەستدانی ئەم پایە داکوتراوەی ئەدەبی میللەتەکەمان ناخوا و بۆ لەدەستدانیشی مێژ نابێتە میوانی، جێی خۆیەتی ئەهلی ئەدەب بە نرخەوە لە بەرهەم و زمان ڕەوانی شیعری مامۆستا بڕوانین و ڕەنگە جوانترین دیاریش ئەم پارچەیەی خۆی بێ. دیمەنێکی شانۆیی سەر جادەی سەهۆڵەکە. کات، سەرلەبەیانی، دوو درەختی سەر شۆستەکە بە تەنیشتی یەکەوە، لەو لایشەوە پیاوێکی چەکدار و دوورتریش کۆمەڵێ گەنج. یەکەم درەخت ڕوو ئەکاتە دووەم درەخت، ئێ تۆ ئەو وێنەکێشەت ئەناسی؟ دووەم درەخت، ئێ ئەی چۆن؟ کەم ڕۆژ هەبووە ئەگەر ئاووهەوا خۆش بووبێ، سەر لە ئێواران نەهاتبێتە لامەوە و دەستێکیشی نەخستبێتە سەر شانم. یەکەم درەخت، ئێ ئەی ئەزانی ئەمڕۆ چییە؟ دووەم، ئەمڕۆ ساڵیادی کۆچی سووری ئەوە. یەکەم، لە مامزێکی سپی ڕۆحسوو گەچوو. دووهەم، ئێ بەڵام خۆی سەوز بوو. یەکەم، ئەزانی لە بەردەمی منا کەوت؟ دووەم، ئێ چاوم لێ نەبوو، لەو کاتەیا نیشتیمان دروشمێکی پیا هەڵەواسیم. یەکەم، ئەی وێنەکانیت دیبوو؟ دووەم، هەندێکیان چەند جارێ لەبەر دەمی منا تابلۆکانی نیشانی هاوڕێکانی ئەدا، ئەمە بەر لەوەی لە دواییدا لە مۆزەخانەکەی ئەو بەرەوە پێشەنگایان بۆ بکاتەوە. یەکەم، جار جار وێنەی ئێمەشی ئەکێشا. دووەم، بەڵام وەک وێنە کێشە کۆنەکان نا، ئەو وێنەی ڕۆحمانی ئەکێشا نەک ڕواڵەتمان. یەکەم، ڕاستە. ڕۆژێ نیشتیمان لای منەوە دانیشتبوو، ئەیوت من لەو وێنانە تێناگەم. دووەم، ئینجا ئەو لە چی تێئەگا؟ یەکەم، ئەوا خۆشی هات. نیشتیمان لە شێوەی پیاوە چەتە و چەکدارەکە دێتە لایان و ئەوەستێ. نیشتیمان، ئەوە چییە وا سەرتان ناوە بە سەری یەکەوە؟ باسی ئەو وێنە کێشا ئەکەین کە لە ڕووداوێکی شوومی ئۆتۆمبێلە لەم ناوەدا کەوت. دووهەم، ئەتناسی؟ نیشتیمان، ئەی ئەی چۆن ئەی چۆن؟ سەردار سەوز ناڵێن؟ سەردار سەوز؟ یەکەم، پێیەکەنێ. دەفەرموو، سەرداری چی؟ سەروەت، سەروەت. نیشتیمان، ئێ ئا ئا ببورن بەڕاستی ئەوەندە سەرم قاڵە خەریکە ناوی خۆشم بیر ئەچێتەوە. دووهەم، ئێ ئەی وێنەکانیت دیبوو بەلاتەوە چۆن بوون؟ نیشتیمان، ئێ بەڕاستی زۆر کەم بەڵام من تێیان ناگەیشتم. نیشتیمان، پێکەنێ، ئێ جارێکیان وێنەی پیاوێکی پیشاندام 3-4 دەموچاوی هەبوو. ئە ئاخر مرۆڤ چۆن 3-4 دەموچاوی هەبێ؟ دووهەم، بۆ نا؟ ئێمە ڕۆژانە تۆ ئەبینین لە 3-4 دەموچاو زیاتریشی هەیە. یەکەم، ئەمە ڕاستە. ئەو ڕۆژە ئێمە تۆمان بینی لە کردنەوەی بازاڕێکی گەورەیا چوار دەموچاو زیاتریشت هەبوو، دەموچاوێکی تورکی و یەکێکی عەرەبی و یەکێکی فارسی و یەکێکی کوردی. نیشتیمان، شتی وا نییە، ئێوە هەر خۆتان وا مەبینن. دووەم، ئەو ڕۆژە هەر لێرەیا بوو باسی بەڵێندەرێکی گەورەی ئەم شارە کرا، تۆ ناوی خۆی و باب و باپیر و ڕەچەڵەکیشیت هەمووی ئەزانی، لەبەرت بوو، تەنانەت ناوی دایکی و نەنکیشی. کەچی یەکەم، کەچی ناوی شەقامێکی گەورەی ناو دونیای هونەری ئەم شارە نازانی. نیشتیمان ئەشڵەژێ. ئێ سەرقاڵی سەرقاڵی، ببورن ببورن من ئەبێ بڕۆم، چونکە پێویستە تۆزێکی تر بەردی بناغەی کۆمپانیای ئازادی دابنێم. ئێ ئەڕوات. دووهەم، توخوا ئەمە نیشتیمانە یا مقاولە؟ یەکەم، ئێ باشتر باشتر با بڕوا. دووهەم، ئای کە ڕۆژێکی غەمگینە، ڕۆژێکی ڕەنگ خۆڵەمێشی. یەکەم، چ زیانێکی گەورە بوو بۆ ئەم شەقامە و بۆ هونەر و بۆ جوانی. دووهەم، ئێ ئەی ئێمە ئەمڕۆ چی بکەین؟ یەکەم، سەرلەئێوارە هەر لێرەدا ساڵیادێکی گەورەی بۆ ڕێگەخەین، ئەو گەنجانەش هەموویان لەگەڵمانن. دووهەم، من بەنیازم پەخشانێکی بە گەڵاوەریوەکانم بۆ بنووسم. یەکەم، من شیعرێکم نووسیوە، ئەگەر بێزارت نەکەم هەر ئێستا حەزەکەم بۆت بخوێنمەوە. دووهەم، بە گوێچکەی دڵی هەموو گەڵا و پژ و پۆیەکم گوێت بۆ ئەگرم. یەکەم، شیعرەکە ئەخوێنێتەوە. من نیشتیمانەکەم گێژە لە خوێنساردی و بیرچوونەوە و بێباکییە، لە هیچ نیشتیمانێکی تر ناچێ، بۆیە منیش بڕیارم دا وەکو کراسێکی کۆن و چاویلکەیەکی شکاو و نامەیەکی بزرکراو ئەوم لە بیر بچێتەوە. زۆر سوپاس.